نانسی پیلۆسی سەرۆکی ئەنجومەنی نوێنەرانی ئەمریکا و هەموو جیانیش لەم کارەی ترامپ دەترسن. ئایا دەتوانێت ئەو کارە بکات؟ لەم جانتاڕەشەدا هێزێکی ئەتۆمی ڕاماڵەر هەیە، دوگمەیەکی سوور کە سەرۆکی ئەمریکا دەتوانێت پەنجەی پێدابنێت، بۆڵگرسانی جەنگێک کە ئەگەری هەیە جیان وێران بکات. ئەم چیرۆکە کە زۆرینەی خەڵک باسی دەکەن لە جانتایەکدایە کە لە سەرۆکی ئەمریکا جیانابێتەوە. سینەمای ئەمریکا ئەم بابەتەی نیشاندای، بەڵام بە سیناریۆیەک کە زۆر دوورە لە نهێنی ڕاستەقینەکان. جانتای تۆپی ناوەچی، ئەمە ناوی بزوێنەرێکە لە ناو جانتای سەرۆکدا. خودی دۆنالد ترامپیش جارێکیان ئەم بابەتەی وروژاندووە، ئەویش کاتێک وەڵامی تویتێکی هەڕەشەی کیم جۆن ئون سەرۆکی کۆریای باکووری دایەوە، بەوەی کە ئەگەر کۆریای باکوور ئەو دوگمەی هەبێت، ترامپی ژەیەتی بەڵام بەهێزتر و کاریگەرتر. خەڵکی بەم وەڵامەی ترامپ ناڕەزاییان دەربڕی، خۆپیشاندانیان کرد بۆ دوورخستنەوەی ترامپ لە جانتاکە، هەروەها لەگەڵ شکستەکەی لە هەڵبژاردنی سەرۆکایەتی ئەمریکادا. ئێستا هەمووان دەپرسن ئایا ترامپ چیتر دەتوانێت ئەو جانتایە بەکاربهێنێت؟ بەرپرسانی پێشووی هەواڵگری ئەمریکا وەڵامی ئەم پرسیارە دەدەنەوە. باسی ئەو شتانە دەکەن کە لە جانتاکەی سەرۆکدایە. لە ناو جانتاکەدا سێ چالاکی دەستی تێدایە بۆ پلانی باری لە ناکاو، هەروەها بەڵگەشت بۆ بەکارهێنانیان لەگەڵ ئامێرێکی پەیوەندی، هەروەها ئامێرێک کە سەرۆک لە ڕێوە تەلەفۆن دەکات. ئەمەش لە ڕێی کارتێکی ئەلیکترۆنیەوە کار دەکات کە پێی دەوترێت کارتی بسکیت، کۆدی نهێنی بەکاردەهێنێت بۆ ئەوەی فەرماندەی ستراتیژی لە بنکەی ئاسمانی نیبراسکا بیناسنەوە. دواتر چەند فەرمانێکی مەیدانی جێبەجێ دەکەن بەو جۆرەی سەرۆک پێیان دەڵێت. ئەوانیش ناتوانن گوێڕایەڵی نەبن، بەڵام بابەتەکە بەم سادەی یەش نییە. بە ئارزی سەرۆک نییە و ناتوانێت لە چاوتروکانێکدا جەنگێکی ئەتۆمی بەرپا بکات. بوونی ئەم جانتایە بۆ بڕیارێکی بەپەلەیە، بۆ وەڵامدانەوەیکی خێرایە دژی جەنگ یان هێرشێکی چاوەڕوان نەکراو لە وڵاتێکەوە کە خاوەنی چەکی ئەتۆمیە. بەلەبەر چاوگرتنی مەترسیداری ئەم جانتایە، سەرۆکەکانی ئەمریکا کۆد و کارتی بسکیتیان لە شوێنێکی نامۆدا شاردۆتەوە. ڕۆنالد ڕیگان سەرۆکی پێشووی ئەمریکا کاتێک ڕوبەڕی تیرۆرکردن بووە، هەواڵگری ئەمریکا دەست بەجێ هەوڵیاندا کۆدەکەی پوچەڵ بکەنەوە کاتێک بۆی گەڕان لە ناو گۆرەویەکەیدا دۆزیانەوە. بیل کلینتۆن سەرۆکی پێشووی ئەمریکا لە شۆرتەکەیدا شاردبوویەوە کاتێک ئاشکرای کرد لە کاتی پەیوەندی نایاسایی لەگەڵ مۆنیکا لیونسکیدا کۆدەکەی ون کردووە. ئابڕووی چوو دەگەڕێینەوە بۆ ئەو پرسیارە کە ئایا هەواڵگری ئەمریکا دەتوانن جانتا ناوچەکە لە ترامپ دوور بخەنەوە. وەڵامە ڕاستەکەش نەخێرا، چونکە بەپی دەستوور مافی خۆیەتی کە بڕیار لە جەنگی ئەتۆمی بدات. ئەگەر هەست بکات هەڕەشەیەکی ئاشکرا لەسەر وڵاتەکەی هەیە. ئەم جانتایەش تا کاژمێر دوی نیوەڕۆی ڕۆژی بیستی کانونی دووەم بە کاتی واشنگتۆن لە نزیک ترامپ دەبێت. تا ئەو کاتەی سەرۆکێکی نوێ دەسەڵات دەگرێتە دەست و سوێندی یاسایی دەخوات. تەنیا لەم ساتەدا کۆدی سەرۆکی پێشوو هەڵدەوەشێنرێتەوە و جانتاکە دەچێتە لای سەرۆکی نوێ. کارتێکی بسکیتی نوێی بۆ دروست دەکات لەگەڵ کۆدێکدا کە لەگەڵ فەرماندەی ستراتیژی لەسری ڕێدەکەون. کەواتە ئایا هێشتا چارەنووسی هەموو جیان بەم جانتا ئەلمنیۆمەوە بەسراوەتەوە کە بە چەرمێکی ڕەشدا پۆشراوە و کێشەکەی لە 20 کیلۆگرام تێناپەڕێت؟ یان سینەما و چیرۆکەکان زیادە ڕۆییان لەم بابەتەدا کردووە؟